سپاس هەتاکو ئێستا لەگەڵمان بینەر ماونەتەوە. بێگومان ئەزانن لە کۆمەڵگایەک وەک خۆمان کاتێک باسی خێزان ئەکرێت زۆر بە یەکەیەکی پیرۆز سەیر ئەکرێ. هەرچەند لە ئێستادا زۆر جار بەداخەوە ئەوترێت ئەو توکمەیە، ئەو گەرمی گوڕیە کە لە پێشتردا هەبووە لە نێو ئەندامانی خێزاندا وەکو جاران نەماوە، کاڵ بۆتەوە. زۆر جار ئەبینیت ڕێزەکە وەکو جاران نییە، زۆر جار ئەبینیت ماوەی مانەوەی هاوسەران بەیەکەوە وەکو جاران نییە، زۆر کورتە ماوەی ئەم هاوسەرگیریە لە نێو ئەو دوو با بڵێن هاوسەرەدا و هەر بۆیە ئەم پەیوەندی دایک و باوک زۆر جار کار ئەکاتە سەر خودی منداڵەکانی. جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەم خێزانە کە چۆن یەکەم جار تۆ وای لێ بکەی ئەو توکمەیە، ئەو گەرمی گوڕیەی تیا بهێڵیتەوە و چۆن وا بکەی لە نێوان ئەم خێزانەیە وا بکەی منداڵێک ڕۆڵەیەکی باشی بەسوود دواتر پێشکەش بە کۆمەڵگاکە بکەی بۆ ئەوەی کە لەسەر دەستی ئەو کۆمەڵگاکە دروست بێت و ئەویش بتوانێت بەو شێوەیە خێزانێکی تەندروستی دیکە بنیات بنێت. لەسەر ئەم تەوەرە دوێن بە میواندارەتی زۆر بەڕێز مامۆستا ڕەوف سابیر بەرپرسی ڕێکخراوی پەروەردەی خێزانی. مامۆستا ڕەوف گیان سڵاوی لێ بێ، زۆر زۆر بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێ مامۆستا. زۆر سپاس. مامۆستا ڕەوف بەداخەوە پێش ئەوەی کە بێینە لای بینەرانیشمان باسمان کرد وتمان چونکە بۆ نموونە هەر کەسێ تۆزێ پارەیەکی هەبێت لە ڕووی ئابووریەکەوە کێشەی نەبێت لەوانەیە زۆر بۆی ئاسان بێت بچێت داوای کچێک بکا ئەگەر زۆر جاریش کچەکە ئەبینن کێشەی ئابووری لە کوڕەکەیا نییە کچەکەی پێ ئەیەن زۆر جار هەیە بێ هیچ فیلتەرێک ئەمانە بن بە دایک و باوک واتە بەداخەوە بەرپرسیاریەتێکی گەورەی وەهای لەم چەشنە زۆر بە ئاسانی کەسەکان ئەتوانن تیایا ڕۆڵی خۆیان لە ڕاستیا بگێڕن بەڵام لە ڕووە دروستەکەوە بەڕێزت ئەگەر خێزانێک بێتە لایت پێی ئەڵێی ئەڵێی ئەبێ چی بێت بۆ ئەوەی کە ئەو بتوانێ ئەم خێزانە دروست بکا ئەبێ لە هەر یەکانە چ تایبەتمەندییەک هەبێت بۆی کە ئەم خێزانە دواتر خێزانێکی تەندروستی ماوە درێژ بێ. ڕاستە. سەرەتا ئێمە ئەبێ بزانین تەعریفەی یان پێناسەی خێزان چییە؟ یەکەم خانەی پێکهاتەی کۆمەڵگا خێزانە. یەکەم پێکهاتەی خێزانیش تاکە. دوو تاک لە ئەنجامی ڕازیبوون بە یەکتر بە لە ئەنجامی هاوسەرگیری خێزان دروست ئەکات. ئەوەی کە زۆر زۆر گرنگە لەم خانەیە ئەو کاتەیە کە کچ و کوڕێک بڕیارە دەن یان بیر ئەکەنەوە کە هاوسەرگیری بکەن. ئەو شتانەی کە لەبەر دەمیانە، ئەو کاتەی کە کامڵ بوونە، ئەو کاتەی کە بڕیارەکە کاتی جێبەجێکردنیەتی، پێویستە زەمینەیەکی چاک بۆ ئەمە دروست بکرێت. ئەو زەمینەیە چییە کە بۆ ئەوە پێویستە دروست بکرێت؟ ئەویش پەروەردەی پێشترە هی کوڕەکە و کچەکە بەوەی کە چۆن بتوانن بڕیار بدەن هاوبەشی ژیانیان بدۆزنەوە. چۆنیەتی دۆزینەوەی هاوبەشی ژیان گرنگترین شتە. ئێمە یەکێک لە کێشە گەورەکانمان ئەوەیە تاکی کۆمەڵگای کۆمەڵگای ئێمە بە بەراورد بە تاکی کۆمەڵگاکانی وڵاتە پێشکەوتووەکان، وڵاتە دواکەوتەکان، ئەبێ بزانین لە چ ئاستێکایە. وەکو ئەو پێناسە و توێژینەوانەی کە کراوە لەسەر تاکی کۆمەڵگای ئێمە بە شێوەیەکی گشتی، کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی عەسکەرتارییە. هەر بۆیە تاکەکانیشمان عەسکەرتاری. لەوانەیە تۆزێک من بابەتەکە دوور ببێت، دوور خەمەوە، بەس بەڵام مەبەستمە ئەمە بگەینە ئامانج، بۆچی ئەمە ڕووی داوە. ئەمە سەرچاوەیەکی هەیە، ئەویش بڕیاردانە بە شێوەی عەسکەرتاری. تاکی کۆمەڵگای ئێمە کاتێک کە بیەوێ مافێک بەدەست بێنێ، بیر لەوە ئەکاتەوە هێز و تواناکانی جەستەیی و هێز و تواناکانی پەیوەندییەکانی لە پشتەوە خێزانی یان دەوروپشتی خۆی بەکار بێنێ بۆ ئەوەی بتوانێ ئەو مافە بەدەست بێنێ. مافەکە، ئەو مافانەی کە ئەو ئەیەوێت هیچی دیاریکراو نییە بەوەی کە لە یاسایە چەنێ مافی هەیە و لە یاسایە ئەرکی ئەم چییە؟ ئە لێرەوە کێشەکە دەست پێ ئەکا. ئەگەر ببینی ئێمە لە وڵاتێکاین کۆمەڵگاکە. وای کردووە کە هەمیشە ئێمە لە شەڕ و ئاژاوە بین. بۆ نموونە ئەگەر سەیری عێراق کەیت ئەم چەند ساڵەی ڕابردوو بە مێژووی ئەوەش ئەگەر هەر سەیری کەی ساڵێک نەبووە ئەم کۆمەڵگایە بە بێ شەڕ بە بێ ئاژاوە ئەوە ببێ. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی هەموو تاکەکانی کۆمەڵگا بۆ بەدەستهێنانی ئامانجەکانیان بیر لە توندوتیژی ئەکەنەوە، بیر لە شەڕ ئەکەنەوە، بیر لەوە ئەکەنەوە کە بەدەستی بێنن. ئەم تاکە ئەم فکرەیە گوازراوەتەوە بۆ ناو خێزانیش و ئەم فکرە گوازراوەتەوە کاریگەری هەیە لەسەر هەر تاکێکمان. بینەوە سەر دوو تاکەکە کە چۆن ئیختیاری یەکتر ئەکەن. ئەو کەسەی کە کوڕە و ئەو کەسەی کە کچە. ئەبێ ئیعجابی بۆ کۆمەڵێک بابەت هەبێت کە بتوانێ ئەم کەسە کە ئیختیاری ئەکا بۆ ئەوەی کە ببێتە هاوسەری ژیانی، خاڵە سەرەکیەکان دیاری بکا نەک وردەکاریەکان. وەکو چی؟ وەکو ئەوەی کە ئەم کەسە لە ڕووی لە ڕووی بیرکردنەوە و لە ڕووی پێکەوە ژیان و لە ڕووی ئایدیاکانی کە هەیەتی بۆ دیدەکانی کە هەیەتی بۆ ژیان هەتا چەنێک لێرە خاڵی هاوبەشیان هەیە. ئەم خاڵە هاوبەشانە کە هەبوو کە زانی لەگەڵ یەکترا ئەگونجێ لە هەموو لەو ڕوانەوە ئیتر پێویست ناکا لە هەموو ڕوویەکەوە بێت. ئێمە گەورەترین کێشەی تاکمان بۆ ئیختیار کردنی زەواج ئەوەیە کوڕەکە ڕەگەزی نێر ئەیەوێ کۆپی خۆی بکا لە ئافرەتەکەیا لە بیرکردنەوە لە هەڵسوکەوت لە خواردن لە ڕەنگناسی لە هەموو شتێکا پێچەوانە ڕەگەزی مێش بە هەمان شێوە بیرەکاتەوە واتە ئەیەوێت ئەو کەسەی کە لە بەرامبەریەتی بیکاتە ڕۆبۆتێک لە دەستی خۆیا جیاوازیەکان قبوڵ ناکەین. بەڵێ سەیرکە کاک ڕەوەند ئێمە سێ کەس لێرە دانیشتوین ئەگەر من وەکو تۆ بیر بکەمەوە وەکو سەحەر خان بیر بکەمەوە هەر سێکمان وەکو یەک بیر بکەینەوە چی ئەمێنێت بۆ مناقەشە کردن؟ چی ئەمێنێت بۆ پرسیار کردن؟ چی ئەمێنێ بۆ ئەوەی کە ئێمە بتوانین لە جەوێکا قسە بکەین ئەگەر هەر وەکو یەک بیر بکەینەوە؟ خۆشی خێزان لەوەیایە کە دوو کەس ئەگەنە پێگەگەن پێکەوە ژیان پێک دێنن کە جیاوازیان هەبێت. جیاوازی لە بیرکردنەوەیان هەبێ، جیاوازی لە ئاداکردنیان هەبێ، نەک هەموو شتەکانی من حەزەکانی من ئەو بێ. خۆشە کە ئێمە ژوورێک ڕێکەخەین، ئەوەی کە ڕێکیەخەین بەشێکی ڕەئی منی تیا بێ، بەشێکی ڕەئی ئەوی تیا بێ. ئێمە لەسەر ئەم ڕەئیانە دائیمەن لەسەر ستایلی ستایلی ماڵ زۆرجار کێشە دروست بووە، لەسەر لەسەر دروستکردنی خواردنەکان کێشە دروست بووە، لەسەر شێوازی بیرکردنەوە. یەکێک لە کێشەکان ئەوەیە دائیمەن من کە کەسێکم قبوڵ بێ ئەبێ وەکو خۆی قبوڵم بێ. وەکو وەکو ئەوەی کە خۆی هەیەتی نەک وەکو ئەوە وەک منی لێ بێت. کاتێک کە وەک منی لێ بێ. بەڵێ. زۆر جار ببورە قسەکەت ئەبڕم کوڕ و کچەکان پێش هاوسەرگیری هەر جیاوازیەکیش ببینن ئەڵێ دوایی ڕێکی ئەکەمەوە دوایی چاکی ئەکەم بەم نیەتەوە ئەچنە پڕۆسەکە. ئەمە کێشەیە ئەمە گەورەترین کێشەیە ئەگەر بێت و ئێمە پێش زەواج وەکو عەرزم کردی لە سەرەتادا پێش زەواج زەمینە خۆش بکرێت بۆ کوڕ و کچەکە واتە لە تەمەنی هەرزەکاری و دوای هەرزەکاری پێی بوترێت کە تۆ یەکێک ئەبێتە شەریکی ژیانت، مەرج نییە هەموو شتەکانی وەکو تۆ بێ، ئەگەر وەکو تۆ بێ تۆ خۆشی نابینی، تۆ خۆشی لە جیاوازییەکان ئەبینی، تۆ خۆشی لەوە ئەبینیت کاتێ مناقەشە دروست دەبێ، کاتێ گفتوگۆ دروست دەبێ، کاتێ قسەکردن دروست دەبێ کە دوو بیروباوەڕی جیاواز لەسەر یەک شت بیانەوێ قسە بکەن. کاتێک کە ئێستا زۆربەی زۆربەی ئافرەتان و زۆربەی پیاوانیش بە تایبەتی ئافرەتان زیاتر گلەیان لە پیاوەکانیانە کە کاتێک مانگێک دوو مانگ بەسەر زەواجیانە تێپەڕەکە یان ساڵێک تێپەڕەکە لە دوای ئەوە بێدەنگی دروست ئەبێ لەو ماڵەیا مناقەشە دروست نابێ پرسیارکردن نییە مەسەلەن بۆ نمونە لەسەر بابەتەکان هیچ قسەیەک نامێنێ. بێدەنگیەکە خراپ نیە مامۆستا کێشەکە ئەوەیە ئینجا بەدوای بیانکا لە یەکتر ئەگەڕن بۆ ئەوەی کە بیکەن بە مەوزوعی شەڕ کردن. بەڵێ ئەنجا ئەم بیانوانە کە کاتێک دروست دەبێت ئەگەر تۆ تماشا کەی لە وڵا لە کۆمەڵگا پێشکەوتووەکانە ئەمە نییە. بۆ نموونە پیاوەکە ئەگەر بێت و مەسەن لە کەسێک عاجز بێ لە نێو بەرەبابەکەی خۆیا لە مامێکی لە خزمێکی ئیتر ئافرەتەکە یان با بڵێین ژنەکە یا کچەکە هاوسەریەتی هەچیەتی ئازادە لەوەی کە بچێتە ماڵی مەرحەبایی بکا مەرحەبایی نەکات. بەڵام لێرە قۆرغ ئەکرێت. خۆ ئەگەر بڵێن ژنەکە لە یەکێک لە خزمەکانی خۆی عاجز بێ ئەبێ پیاوەکەش عاجز بێت. ئەمە ئەکاتە چی؟ ئەکاتە ئەوەی کە ئەم کەسە بۆ خۆی ناژی، من ئەبێ وەکو ئەو بیر بکەمەوە. نا بۆچی من وەکو ئەو بیر بکەمەوە؟ بۆ وەکو خۆم بیر ناکەمەوە؟ باشترین شت ئەوەیە کە کاتێک ئێمە لەگەڵ لەگەڵ هاوسەرەکانمانە لەگەڵ کەسەکانمانە ئەژین، لێگەڕێین تەنها لەسەر خاڵە سەرەکیەکان کە خاڵی سەرەکی بریتیە لە چی؟ ئێمە کاتێک مناڵمان بوو بە هەردووکمان مناڵەکە پەروەردە بکەین، خانووێکمان بێ بە هەردووکمان خزمەتی بکەین، خێزان میوانمان دێ بە هەردووکمان مجامەلەی بکەین، بەڕێی بکەین، ئەوەی بکەین. باقی تر من بۆچی ئەبێ خێزانەکەم بە دڵی من جل لەبەر کە؟ بۆچی بە دڵی ئەو من ئەبێ جل لەبەر کەم؟ بە دڵی من ئەبێ هەموو شتێک ئەوە بێ؟ بۆ بۆ خۆی ئازاد نەبێ لە دروستکردنی پەیوەندییەکان، لە دروستکردنی خواردن، لە بەکارهێنانی کەلوپەلەکانی دەوروپشتی. مامۆستا باس لەوە ئەکرێ کە جیاوازیەک هەیە لە نێوان خێزانی ئێستا و خێزانی جارانە ئەم جیاوازیە چیە؟ ئایا خێزانی جاران تەندروستە؟ خێزانی ئێستا شپرزەییەکی پێوە دیارە یان نەخێر بە پێچەوانەوەیە؟ بەڵام ئەوەی ئێستا ئەبینرێت کە بە هۆکارەکەی بە هۆکارەکەی سۆشیال میدیایە جاران نەبینراوە هەر کێشەیەکیش هەبووبێ نەبینراوە کامیان تەندروسترە؟ بە بڕوای من هیچیان تەندروست نەبوون. تەندروست ئەوە نەبووە کە کاتێک مەسەن خێزانی جاران لەبەر نەبوونی نەبوونی هیچ هۆکارێک بۆ ئەوەی کە دەنگی تیا بەرز کاتەوە، لەبەر ئەوەی کە کۆمەڵگا ڕێی نەداوە، لەوانەیە زۆر شت لەلایەن پیاوان یان لەلایەن ژنانەوە بە تایبەتی لەلایەن ژنان و لەلایەن کەسوکارەوە قبوڵ کراوە. ئەو بێدەنگیە ئێستا ئێمە وای تەفسیرەکەین کە ئەوە ڕێز بووە. نەخێر ئەوە بێدەنگی بووە. ئینجین لە ناخیا لەوانەیە زۆر کێشە جۆر گیروگرفت هەبووبێ. ئێستا کە دەنگمان هەڵبڕیوە ئەمیشیان هەر خراپە. ئەمیش هەر باش نییە. چونکە ئێمە بە شێوەیەک ئێستاکانە باس ئەمانەوێت وەکو عەرزی جەنابتانمان جەنابتم کرد ئەگەر ماڵەکە ڕێکخەین ئەگەر باخەکە ڕێکخەین هەر یەکە ئەیەوێت بۆ نموونە ئەگەر لە ماڵەکەیا تاقمە قەنەفەکە بەم جۆرە ڕێکخەن، تاکەکە لەو بەرەوە و تاکە درێژەکە لەم بەرەوە بێ، ئەگەر ئەمە پیاوەکە وا وای بوێ، ژنەکە ئەڵێ نەخێر من وامەوێ. هەر لەسەر ئەمە لەوانەیە گەورەترین کێشە دروست کەواتە بێ. جاران نە جاران باش بوو نە ئێستا باشە، ڕێگا دروستەکە کامە؟ ڕێکا دروستەکە ئەوەیە کە من کەسەکەم قبوڵ بێ وەک خۆی. وەک خۆی قبوڵم بێ، وەکو ئەوە قبوڵم بێ کە چۆن بیرەکاتەوە، وەکو ئەوە قبوڵم بێ کە من بۆ خۆم بژیم ئەو بۆ خۆی بژی. گەورەترین کێشە لە ناو خێزانەکان ئەوەیە خۆشەویستیان تەفسیر کردووە بە کۆمەڵێ شتی زۆر خراپ، یەکیان غیرەکردن، کە غیرەکردن سەرچاوەی سەرچاوەی دوودڵیە، سەرچاوەی گومانە، سەرچاوەی کێشەیە، سەرچاوەی کۆمەڵێ شتی زۆرە. ڕاستە لەوانەیە پەندێک هەبێ بڵێ غیرە کردن سەرچاوەی خۆشەویستیە بەس پێم وانیە ئەو پەندە لە ڕووی زانستیەوە تەواو بێ سەرچاوەی خۆشەویستی نیە بەڵکو سەرچاوەی کێشە و گیرو گرفت و شەڕە. باشە یەک بە یەک شتی تریش پێناسە ئەکرێت کە باس لە دارایی ئەکرێت بۆ مناڵێک کاسەی پڕ ئاشتی ماڵە ئەمەیان بەڕاستی وایە؟ ئەوەیان بەشە بچوکەکەیەتی. بەشە بچوکەکەیە من پێم وایە ئەگەر بێت و ژن و پیاوێک یان مەسەن خێزانێک بە تایبەتی ژن و پیاوەکە ئەگەر یەکتریان خۆش بوێ یەکتریان بوێت کێشەی ئابووری ئەوەنە کاریگەری نییە لەسەریان بە هەموو شتێکی یەکتر ڕازیە بن بەس بە مەرجێک هەر یەکەیان ئەرک و مافی خۆی بزانێت. نابێ ئەرکی ژن ببێتە ئەرکی پیاو، ئەرکی پیاو ببێتە ئەرکی ژن، بە جۆرێک لە جۆرەکان کۆپی خۆیانی تیا بکەن. ئەوەی کە گرفتە لێرەیە خۆشەویستیان، خۆشەویستی ئێستا تەفسیر کراوە بە چی؟ بەوەی کە ژنەکە یا پیاوەکە چاودێری یەکتر بکەن، چاودێری مۆبایلەکەی بکە، چاودێری پەیوەندیەکانی بکە، چاودێریە ئەی بۆ لێ ناگەڕێی؟ بۆ لێ ناگەڕێی کە ئەم کەسە بۆ خۆی ئازاد بێت، لێگەڕێ کە بۆ خۆی پەیوەندیەکان دروست کا، هەر کاتێک من هەڵەیەکم بینی لە شوێنی خۆیا لە شوێنی خۆیا پێی ئەڵێم ئەم هەڵەم بینیوە، نەک بگەڕێم بۆ ئەوەی کە هەڵەیەکیش نیە بگەڕێم بۆ ئەوەی بیدۆزمەوە، چونکە لێرە کێشەکان دروست ئەبێ، لێرەوە کێشەکان سەر هەڵەدا. دایمەن چاودێری کردن لە لە یەکتر یان مەسەلەن غیرە کردن لە یەکتر. کۆمەڵێک کێشەی زۆر گەورە بە دوای خۆیا یەنێ. لێ تێنەگەیشتن دروست دەبێت، هەتا تەنانەت حەساسیەت دروست دەبێت، قسە نەکردن لەگەڵ یەکا دروست دەبێت، جیابوونەوەی جێگای خەوتن ئەم لەو ژوور ئەو لەو ژوور ئەمە دروست دەبێت کە لەوانەیە ئەمەی من باسی ئەکەم پەتایەکی گەورە بێ زۆربەی خێزانەکان هەیان بێ بەس ئەوەیە ئێمە کۆمەڵگایەکی شەرمنیشین لەگەڵ ئەوەشا کە عەسکەرتارین شەرمنیشین ئەم ڕاستیانە ناوترێت ئەم ڕاستیانە تەنانەت ئەو ئەو ژن و پیاوانەی کە ئەچنە دادگاش ئەو قسەی جەنابت کردە زۆربەی زۆری ئەم بیانوە ئەدۆزنەوە باری ئابووری بەڵام لەوانەیە باری ئابووری ئەگەر لە سادەی کێشەکە بێت لە سایە نەوەتی بابەتەکانی ترە کە یەکتریان وەکو پێویست قبوڵ نەکردوە. بەڵام ئەمە ئەکەن بە بەهانە لەبەر ئەوەی ئێمە کۆمەڵگایەکی شەرمنین تاکێکی شەرمنین و یەکترمان نەدۆزیوەتەوە خۆمان نەدۆزیوەتەوە لە کای لە کای مافەکانمان چییە و لە کای ئەرکەکانمان چییە نە لە ناو وەزیفە نە ناو. مامۆستا کەسی سێیەم تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم خێزانە ئەگەر ئەم خێزانە کێشەیەکیان نەبێ کەسی سێیەم ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئەم خێزانە گرفتێکیان بۆ دروست بێت کە بە بڕوای خۆی بە جۆرێک مامەڵە ئەکا لەگەڵ ئەم دوو هاوسەرەیە کە کێشەکانیان بۆ چارەسەر بکات. خۆی دایمەن کەسی سێهەم تۆ داینێ کۆمەڵگا بە گشتی کەسی سێهەمە. لە عادەت و تەقالیدەکان کە کاریگەری هەیە لەسەر هەر یەکێکیان و لە نزیکبوونەوەیان و لە قسەکردنیشیان. زۆر جار هەیە مەسەلەن کەسەکە وەکو ئەوەی جەنابت فەرمووت لەوانەیە پیاوەکە یا ژنەکە هەموو شتەکانی قبوڵە بەڵام ئەوەی کە قبوڵی نییە ئەوەیە کە کاتێک یەکێک مەسەلەن لەسەر بابەتەکانی قسەی بۆ ئەکات و لەسەر ئەوە قسەی بۆ ئەکا کە تۆش ئەم ژیانە ژیانێکی خراپە ئەمە ئەوەیە ئەم تەداخول کردنەی ژیانی تاکەکان هەمیشە ئەوە دەبێتە کێشەیەکی گەورە هەتا تەنانەت ئێستا من ئەگەر بێم بۆ ماڵەکەی ئێوە بچووکترین شت من تەداخول کەم بڵێم پەردەی ماڵەکەتانم زۆر بە دڵ نییە کاریگەریەک بەجێیەڵێ. ئەی ئەگەر بێت و تەداخولەکە قوڵتر ببێتەوە بۆ ئەوەی کە شیرازەی خێزانیەکە تێک بچێ ئەوە ئەساسی ماڵە بەس شیرازەی خێزانیەکە مەسەلەن بۆ نمونە بە ژنەکە بوترێت تۆ زۆر ماندووی زۆر هیلاکی زۆر ئەوەی ئەی بۆ بەشێک لە قاپشتنەکان لە هەفتەکەیا بەوە بۆ پیاوەکە نەیشوە یا تۆ بۆ جلەکان بشۆی بۆ ئەو ئەوە نەکا بۆ ئەمە بێ بۆ ئەوە نەکا ئەمانە دەبێتە کێشەیەکی گەورە. نەبوونی هاوکاربوونە لەناو یەکترای بۆ نمونە زۆر جار خاتوونەکان دڵیان سارد دەبێتەوە لەو ماڵەی کە هەیانە ئەوەیە بۆ نمونە ئەڵێ من دەوامی دەرەوە ئەکەم مناڵ گەورە ئەکەم مناڵداری کە زۆر زۆر ئیشێکی قورسیشە لەگەڵیشا ئەڵێ دێمەوە ئەبێ ئیشی ناوماڵ بکەم نان دروست بکەم بەڵام هاوسەرەکەی تەنیا ئەچێتە دەرەوە دەوامەکەی هەیە تۆزێک لەگەڵ مناڵەکان کات بەسەرەوە با لە ماڵیشەوە ئەڵێ ئەڵێ دێ خۆ لە ماڵیشەوە لێم ناگەڕێن تۆزێ هیلاکی دەرکەم. ڕاستە خۆی سەحەر خان من شتێکت پێ بڵێم ئەو قسانە کە هەمووی ئەکرێت بیانووە هەمووی بیانووە بیانووە بۆ ئەوەی کە خۆشەویستی بەدەست بێنێت هەمووی بیانووە بۆ بۆ گەیشتن بە بە لوتکەی خۆشەویستی کە وازانن لەم ڕێگایەوە ئاگەن مەسەلەن ئەوێ پیشانی با پیاوەکە پیشان ژنەکەی با کەم زۆر ماندووە زۆر هیلاکە خۆی بۆ ئەوە هین کردووە ژنەکە بە هەمان شێوە ئەو ئەوەی کردووە ئەسڵی خۆشەویستی کاتێک کە ژن و پیاو یان مەسەلەن دوو کەس یەکتریان خۆشویست خۆشەویستی نابێ بەرژەوەندی تیا بێت. سەرەتای خۆشەویستی لە چیەوە دروست دەبێت؟ سەرەتای خۆشەویستی ڕێزگرتنە، گرنگی پێدانە. لە پشت ئەمەوە فەلسەفەیەک هەیە، معادەلەیەک هەیە، هاوکێشەیەک هەیە، چی دروست دەکا؟ خۆشەویستیمان بۆ دروست دەکا. باشە لە ڕێزگرتنا چیمان هەیە؟ لە ڕێزگرتنا بە دەمەوە هاتن هەیە، لێبوردن هەیە، هاوکاری هەیە. هەر کاتێک تۆ ئەم سێ شتەت تەواو کرد ئەچیتە خانەی ڕێزگرتنەوە بە مانا تۆ ڕێزت لەوە گرتووە. کێشەکەی ئێمە لە چیایە ئێستا لە وڵاتی ئێمە؟ کێشەکەمان لە مجامەلەیە کە مجامەلە ڕێزم هەیە بەشە ئەسڵەکەی خۆڵکردنە چاو یەکترە. مجامەلە بە کوردی تەواو بیڵێم بەشێکی درۆیە. مجامەلە مجامەلە یا ئەوەیە کە شتێک ڕاست نەبێ. خۆم بە دڵم نەبێ بەس مجامەلەیەکەم بۆ لەبەر خاتری بەرامبەرەکەم. ئەمە ئەمە کێشە دروست ئەکات. ئەد ئەگەر بێت و کەسەکە بەڕاستی بەرامبەرەکەی خۆی خۆش بوێت، لە پێناوی ئەوەی کە خۆشی ئەوێت چی لە قازانجی ئەو بێ بۆی ئەکات. ئاخر خۆشەویستیەکە خۆی دەستپێک زۆر باشە بەڵام دواتر ژیان تێکەڵ بوون بە قورساییەکانی ژیان ئەبێ یەعنی کۆمەڵێک تەکنیکی بۆ بگریتە بەر بۆی کە خۆشەویستیەکە بپارێزی. ئەکید وایە ئەکید ڕاستە ئەمە ئەمە بە چی ئەکرێت ئەم کاتێک کە ئێمە خۆشەویستیەکەمان بەدەست هێنا خۆشەویست لە خۆشەویستیا مەرج نییە. هیچ مەرجێک نیە خۆشم ئەوێ خۆشم ئەوێ تەواو ئیتر ئەم خۆشەویستیە ئێستا بۆتە چی ئێمە چۆن سێریەکەین بە بەرژەوەندی سێریەکەین ئەگەر بەرژەوەندیەکانم پارێزراو بێت خۆشم ئەوێ ئەگەر نەپارێزراو بێت خۆشم ناوێت ئەمە کێشەیە تۆ ئەبێ ئەم کەسەت کە خۆش ویست ئەگەر بەرژەوەندیەکانیشت بکەوێتە ژێر مەترسی لەناوچوون کۆمەڵە بەرژەوەندی ئەبێ خۆشەویستی بەردەوام بێ ئەسڵی خۆشەویستی ئەوەیە ئەگەر من یەکێکم خۆش بوێت من لە من یەکێکم خۆش بوێ کاتێک کە ئێرە پاکەینەوە من ئەمێ زۆرترین کار کەم ئەو کەمترین کار کە چکە خۆشم ئەوێت ئەبێ من ئەرکەکان زیاتر جێبەجێ کەم ئەمە ئەگەر بۆ پیاوەکە ڕاست بێ بۆ ژنەکەش ڕاستە ئەگەر هاتوو من شتەکانی خۆم بە ئەو فرۆشتەوە بە مانای ئەمە کڕین و فرۆشتنە، بە مانای خۆشەویستی نییە، بە مانای پرۆتۆکۆلە، ڕێککەوتنە، پرۆتۆکۆل کەی خۆشەویستییە؟ هەقی جەنابت تەواوە، بەڵام زۆر جار ئەگەر ئێمە چاکێک ئەکەین تەوەقوعی ئەوەش ئەکەین بەرامبەرەکەمان پێی بزانێ، هەر من باش بم ئەو هەر پێی نەزانێ یان هەنگاو نەنێ، وردە وردە ئیتر تۆش بیرەکەیتەوە ئەی بۆ باشە ئەمە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ئەمە لە چیەوە سەرچاوەی گرتووە ئەوەی جەنابت مەسەلەن ئەم هەر باش بێ هەر ئیش کا ئەو نەیکا لە چیەوە سەرچاوەی گرتووە لە یەکەم option ی ئەوەی کە کەسەکە چێی هەڵبژار بۆ ژیانی خۆی ئەبێ تۆ کەسێک هەڵبژێری یەکسەرە چە تۆ بۆیە کەواتە option ەکە تەڵە بوو. ئێمە چی بکەین بۆ ئەوەی کە لە هەڵبژاردنەکانا تووشی هەڵە نەبین، بۆ ئەوەی هەڵبژاردنێکی تەواو بکەین. کێشە لێرەدا زیاتر ئێمە کە کاتێک مەسەلەن کوڕ و کچ دەیانەوێت زەواج کەن، ئەوەی کە خاڵی سەرەکیە تێبینیەکەن لاشەیە. ڕواڵەتە. ئەو ڕواڵەتەی بە دڵ بێت ئیتر بۆ شتی تر ناگەڕێت. ئێ مفروزە ئەمە تۆ مەسەلەن کچێک یان کوڕێک ئەگەر ئەوێ کچێکین بێ ئەبێ بەلانی کەم و سێ چوار ساڵێک سێ چوار ساڵێک بەیەکەوە بن مەسەن قسە بکەن پێش ئەوەی عەقدی زەواج بکەن پێش ئەوەی بەڵگەنامەی هاوسەرگیری بۆ یەکتر ئەوە بکەن. سێ بۆ چوار ساڵ. بەڵێ ئەم سێ چوار ساڵە ئەو شتە وردانەی کە تۆ بەدوایە گەڕێی دەستت دەکەوێت. ئەزانی شێوازی قسەکردنی هەڵسوکەوت کردنی مەسەلەن ئەوە. سێ چوار ساڵیش مەسەلەن بۆ مەسائیلی ڕێککەوتن زۆر نییە. ئەتوانی لەم فەترەیا مەسەلەن هەموو شتەکانت بۆ دەرکەوێ. کەواتە ئەو ئیختیارەی کە یەکەم جار کراوە ئەوەیە کاتێک کە کوڕ و کچ نابێ لەو کاتەی کە دەیانەوێ عەقدی زەواج کەن دانیشن ئەم قسەی خۆی بەوی بڵێ ئەو قسەی خۆی بەم بڵێ. ئەمە یەکێکە لە هەڵە گەورە گەورەکان. چونکە ئەو قسانە تا چەندێکی لەلایەن کوڕەکەوە یان لەلایەن کچەکەوە جێبەجێ ئەکرێ یان چەندێکی ڕاستە یان چەندێک مجامەلەی یەکتر ئەکەن. بەڵام ئەگەر تۆ حەقیقەتت بۆ دەرکەوت ئیتر پێویست بە یەک قسە ناکا. وەکو وڵاتە پێشکەوتووەکان کوڕەکە بە ئاڵقەیەکەوە ئەچێتە بەر دەمی کچەکە دانیشێت و ئاڵقەکەی بۆ بەرزەکاتەوە کە بەرزی کردەوە یعنی من دێمە داخوازی تۆ هاوسەرگیریەکەی ئیتر کچەکە لەو دەقەیە یەکسەر ڕازیە بێت کوڕەکەش بەم شێوەیە ڕازیە بێ یعنی ئیتر بیر لەوە ناکەن و با دانیشینەوە چونکە پێشتر هەموو دانیشتنێکیان لەسەر ئەمە کردووە هەموو تاقیکردنەوەیەکیان کردووە یەکتریان باش باش ناسیوە ئیتر پێویست ناکات دوو دڵ بن لەوێ ئەگەر بێت و تۆ تماشاکەی لە کۆمەڵگای ئێمەدا زۆرترین مارەبڕین و زۆرترین تەڵاقدان هەیە کە ڕێژەی تەڵاقدان گەشتۆتە ئاستێک ئێستا زۆر زۆر مەترسیدارە ئەگەر بێت و بەراوردی کەین بە وڵاتانی دنیا وڵاتە پێشکەوتووەکان ئەو ڕێژەی مارەکردنە لەگەڵ ڕێژەی جیابوونەوەکە لە ساڵانەدا بەراوردی کەی. ئی ئێمە لە هەزارە 250 ئەگەر تەڵاق بدرێ ئەی لەوێ چەنە؟ لەوانەیە 50 بێت. لەوانەیە کەمتریش بێ. هی ئێمە دووسەتی زیاترە. باشە فەرقمان لە چیایە مامۆستا ڕەوف؟ بەڵێ؟ فەرقمان لە چیایە کە فەرقەکە لە کۆمەڵگای وەکو ئێمە ئەم فەرقەکە لە هەمووە کۆمەڵێک شتی زۆرایە. ئەندازە پێش؟ یەکەمیان ئەوان لە ناوەندەکانی خوێندن بەڕاستی پەروەردەکردن ئەخوێنن، پەروەردەی خێزانی لەگەڵ پەروەردەی جنسی بۆ کوڕ و بۆ کچ ئەیخوێنن، بە خوێندن ئەیخوێنن. کچێک پێویستە لە تەمەنی دوای دوانزە ساڵ، سێنزە ساڵ ئامادە بکرێ بۆ ئەوەی دایکێکی میهرەبان بێت، بۆ ئەوەی ژنێکی باش بێ بۆ مێردەکەی و لە تەمەنی دوانزە و سێنزە ساڵیا بە هەمان شێوە بۆ کوڕێک پێویستە فێر بکرێت باوکێکی میهرەبان بێت و فێر بکرێ کە چۆن لەگەڵ خێزانیا تەعامول ئەکات. بۆ نموونە لە ناوەندەکانی خوێندنی وڵاتانی دنیا سوید و نەرویج و فۆکلەندا و ئەو وڵاتە پێشکەوتوانە لە پۆلی سێوە ئەمە ئەخوێنێ. هەموو بابەتێکی بابەتێکی خێزانی ئەخوێنێ. ئەو گۆڕانکارییە فیسیۆلۆجیانەی، ئەو گۆڕانکاریە هۆڕمۆنانەی کە لە کوڕا دروست ئەبێ و لە کچا دروست ئەبێت بە تەفاسیل ئەیخوێنێت. هیچ پرسیارێکی مناڵێک نییە وەکو خۆی وڵام نەدرێتەوە. هیچ پرسیارێک نییە. کاتێک کە ئەڵێ مناڵێک چۆن دروست ئەبێ، مەسەلەن بۆ نموونە مناڵێکی شەش ساڵ حەوت ساڵ ئەمە بە تۆ بڵێ، ئەبێت تۆ ڕێک تەفاسیلەکەی پێ بوترێ چۆن دروست ئەبێت چۆن ئەم مناڵە یەتە دنیاوە. لای ئێمە نەک وەڵامەکەی نایرێتەوە نەک ئەوەی کە چەواشە ئەکرێت. چەواشە ئەکرێت بیزەبت. ئەم چەواشەکردنە ئەمێنێتەوە هەر بەم چەواشەکردنەوشەوە ئەچێتەوە بەردەمی پرۆسەی زەواج. بەڵام ئەتوانی بە مناڵێکی شەش ساڵ حەوت ساڵ تەواوی تەفاسیلەکەی بۆ باس بکەی؟ ئەکید بەس بە زمانی خۆی. بە عەقڵێتی خۆی. مەسەلەن بۆ نموونە تۆ دەنکێک تۆو دێنیت، تۆوی نۆکێنی یان فاسۆلیایەک ێنی ئەینێژی. ببینە ئەمە چی ڕووئەدات. ئیتر تۆ لەم دەنکە تۆوە ئەتوانی ئەوەی پێ بڵێیت کە مرۆڤەکانیش وەکو ئەم دەنکە تۆوە توخمیان هەیە. ئەم توخمە لە ئەنجامی کاریگەری چی دروست دەبێت و لە ئەنجامی ئەوە دروست دەبێت، ئەبێ بە زمانی سادە پێی بوترێ، بەڵام ناکرێ لێی بشارێتەوە. باشە مامۆستا ناکرێ ئەمە ئەوە ببێت. ئەمەی کە باسمان کرد ئەمە وەکو پەروەردە. باشە تا چەند گرنگە دایک و باوکان لە بەها و کەلتوری کۆمەڵایەتیە گرنگی بە پەروەردەی مناڵەکانیان بەن تا منداڵێکی تەندروست تا تاکێکی تەندروست دروست کەن پاشان بچێتە ناو کۆمەڵگاوە. ئێمە کاک ڕەوەند کە ئەڵێین پەروەردە خودی پەروەردە چییە؟ پەروەردە سیستەماتیکێکی کاریگەرە لەسەر گۆڕینی ڕەفتار و بیرکردنەوەی تاک لە ناو کۆمەڵگادا. ئەبێ چی بگۆڕێ؟ بیرکردنەوەی، ئنجا ڕەفتاری. دایکێک ئەگەر خۆی لە ڕووی پەروەردەیەوە نەقسی هەبێت ئەی چۆن بتوانێت مناڵەکەی وا لێ بکا؟ ئەگەر باوکێک خۆی بیرکردنەوەکانی لە ڕووی پەروەردەیەوە کامڵ نەبووبێ، چونکە هەر کەسێکی گەورە کە گەورە ببێ ناتوانێ بچوکێک پەروەردە بکا ئەگەر ئامرازەکانی پەروەردە بە تەواوەتی شارەزا نەبێت. کەواتە لێرە کێشەکەی ئێمە چییە؟ دایک و باوکەکانیشمان کادرێکی فەنی تەواو نین بۆ پەروەردەکردن، چونکە خۆیان پەروەردە نەکراون. ئێمە کە قسە لەسەر خێزانەکەین ئێستا تۆ ببینە ئەگەر خۆی پەروەردە کرابێ ئەم هەموو کێشە خێزانیانە لە نێوانیانە چۆن دروست ئەبێت؟ کادری پەروەردە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی لە عێراق و کوردستان زۆر زۆر کەمە. ئەوەی کە ئەخوێندرێت لە قوتابخانەکان لە ناوەندەکانی خوێندن تەنها زانستە. پەروەردە نییە. پەروەردە چییە؟ کابرایەکی نەخوێنەوار، کەسێکی نەخوێنەوار قبوڵ ناکا پارەیەک بدۆزێتەوە هەڵیگرێ بۆ خۆی. ئەی کەسێکی تر کە خوێنەوارە کە شەهادەی هەیە ئەچێ مەسەلەن بۆ نموونە موهەندیسێکە یان با بڵێن ڕێزم هەیە دکتۆرێکە موهەندیسێکە نەشتەرگەریەکە بۆ نەخۆشێکە نەخۆشەکە خۆی پێویستی نییە کەواتە گەندەڵیەکە لە کوێیە لە زانستا نییە. لە پەروەردەیایە. ئەمە خودی پەروەردەکەی، خودی ئەوەی فێر نەکراوە ویژدانی خۆی بەکار بێنێ، فێر نەکراوە کە چاوی لە ماڵی خەڵک نەبێ، فێر نەکراوە ئەرک و مافی خۆی بزانێ. من ئەم پارەی دۆزیومە تۆ مافی من نییە. ئەو پارەی کە من بە ناڕەوا وەریەگرم مافی من نییە. ئەها بە قەدەر خۆم بەدەست بێنم. کەواتە گەورەترین گەورەترین کێشە کە لەم کۆمەڵگایە نەبوونی پەروەردەیە. خۆ ئەگەر پەروەردە هەبێ ئەبێ مرۆڤ کە ئەڵێین ئازا مرۆڤی ئازا کێیە؟ مرۆڤی ئازا مرۆڤی ترسنۆک کێیە؟ مرۆڤی ئازا کێیە؟ مرۆڤی لێبوردە کێیە؟ وە زۆر جار بەداخەوە بمبورە مامۆستا ڕەوف مناڵەکانی ئێمە نمونەیەکی باش با بڵێن دایک و باوکێک کە پەیوەندیەکی باشیان هەیە بەیەکەوە لەبەرچاویانا نیە بۆیە کە گەورە بوو ئەو نمونە سەقەتە هەمیسان ئەم دووبارەیەکاتەوە. ئەکید ڕاستە ئەو قسەی جەنابتە من ئەڵێم دایک و باوکەکانیش ناهەقیان نیە خۆی پەروەردەی نیە ئیتر چ پەروەردە بکات وانە؟ کەواتە ئێمە ئەوەی کە زۆر زۆر گرنگە لێرە دوو هێڵی سەرەکیمان هەیە کە بەرپرسە لەمە یەکیان حکومەتە یەکیان کۆمەڵگای مەدەنیە. بۆ نمونە پێش چەند ساڵێک لەمە پێشەوە ئەگەر ببینی ئاژەڵەکان کەس نەبوو پارێزگاریان لێ بکا. دارەکان کەس نەبوو پارێزگاریان لێ بکا. خەڵکی ئەم شارە دێهاتەکان هەمووی ئەچوون داریان ئەبڕی کەس پارێزگا حکومەت هەستا چی کرد وتی داربڕین قەدەغەیە. لەم لاوە کۆمەڵگای مەدەنی چەند ڕێکخراوێک دروست بوو هەستان خۆبەخشانە نمامیان وەرئەگرت و لەو شاخانە ئەیانڕواند و دەیانناشت. ئەها ئەمە هەردوولا بەیەکەوە هەردوولا بە یەکتر تەواو بوون. پێویستە سیستەمێک هەبێت ئینجا مەبدەئێک دروست بێت. ئەگەر سیستەم نەبێ مەبدەئ نابێت. سیستەمەکە حکومەتە، مەبدەئەکەش کۆمەڵگای مەدەنیە. کەواتە کۆمەڵگای مەدەنی پێویستە کەسانی وەکو جەنابتان یان ئەوانەی کە لەم بارەیەوە شارەزاییان هەیە، چەند جوانە تۆ بچیتە گەڕەکێک لە فەسڵی بەهارا کە نە گەرمایە نە سەرمایە، ئێوارەیەک لە بن لە ناو لە ناو کۆڵانێکا دانیشی وۆرکشۆپێک بۆ ژنان و خێزانەکان بکەیت، لەم لاوە چەند کەسێکی خۆبەخشت هەبێت کە یاری لەگەڵ مناڵەکان بکا، هەر لەو سەر جادەیە بۆ خۆتان چۆن ئەڵێی کە خەڵک ئێستا تەعزیە لە کۆڵانەکان دایانێ، تۆ وۆرکشۆپ بکە بیکەرە عادەت لە ناو کۆڵانەکان. پەیامەکەت بگەیەنی. بەڵێ. دەستت خۆش بێت مامۆستا، زۆر زۆر سوپاس بۆ تۆ، زۆر خۆشحاڵ بووین، سوپاس بۆ ئامادەبوونت لە پڕۆگرامەکەی ئەمڕۆیە.